شەپۆلی هێرشەکان لە 16 تشرینی یەکەم لە پاریسەری هەڵدا کاتێ مامۆسا ساموێل پاتیان سەربڕا لەسەر دەستی داوێتی شیشانی بە ناوی عەبدوڵا ئەنزۆرۆڤ. دوای کەمتر لە دوو هەفتە پیاوێکی تونسی سێ کەسی لە کلسەگ لە شاری نیسی فەڕەنسی بە چەقۆ کوژ، کەوکو کۆچبەر لە ڕێگای ئیتالیاوە هاتبوو. لە دوی نۆڤەمبەریش کۆچتین فەیزوڵاوی کە هاوسۆزە لەگەڵ دەوڵەتی ئیسلامی لە ڤیانا تەقەی کرد و چواکەسی کوژ. سەرۆکی ئەو وڵاتانە و سەرۆکی وڵاتانی تری ئەوروپا ڕۆژی سێشەمە کۆبوونەوە بۆ وتوێژکردنی تەکبیرەکانیان. فەرەنسا و ئەڵمانیا داوای تونکردنەوەی ڕێوشوێنی ئاسایشی دەکەن لە سنووری ئەوروپادا کە بە سنووری شنگن بەناوبانگە. بابەتەکە پەیوەست نییە بە ڕێگەگرتن و کەمکردنەوەی وەرگرتنی مافی پەنابەری، بەڵکو پەیوەستە بە ڕێگری لە بەکارهێنانی ئەو ڕێگایە بە شێوەیەکی خراپ، هەروەها پاراستنی سنوورە هاوبەشەکانمان بە شێوەیەکی چاکتر. تیروریستەکان لە شارەکانی نیس و ڤیەنا ئازادانە لە سنووری وڵاتانی شنگن هەمووشۆیان کردووە. شیکەرەوەی بواری تیرۆر رافایلۆ بانۆتۆش پێی وایە مسۆگرکردنی ئاسایش لە سنوورەکانی دەرەوە کێشەکە چارەسەر ناکات. As we've seen repeatedly in the past. وەک چەندین جار لە ڕابردوودا بینیمانە هێرشە تیرۆریستەکان لەناو خۆ دێن. لەو باوەڕەدام ئەوەی کە لە نەمسا بینیمان نمونەیەکە. لە کاتێکدا ئەوەی ئەو کاری کرد لەنەوەی دووەمی کۆچبەران بووە و لە نەمساشە دایک بووە. کەوابوو چۆن حکومەتەکان ڕوبەڕووی تونڕەمی ناوخۆیی ببنەوە، ئەوروپا یاسای نوێی پێشنیاز کردووە بۆ جڵەوکردنی کۆمپانیاکانی ئەنتەرنێت کە بابەتی تونڕەوانە بڵاوەکەنەوە. لەو ساتانەی کە بەڵگەیە کوشتێکی وەها دەبینین لەسەر ماڵپەڕەکان کە تاوان و زەرەرمەندە، پێویستە بەرچەکردار هەبێت و بەخێرایی. کۆبوونەوەی یەکێتی ئەوروپا لەسەر وەختی یادکردنەوەی پێنجەمین ساڵی هێرشە تیرۆریستەکانی فەرەنسا بوو کاتێ نۆ هێرشبەر 130 کەسیان لە فەرەنسا داکوشت. لەو کاتەوە زۆربەی ئەوانەی کە بە تیرۆریست ناو دەبرێن هەندێ هێرشی تریان لە ئەوروپادا بە ئەنجام گەیاندووە. شوێنێکی دیاریکراویان نییە کە هێرشی فراوانی تیرۆریستی تێئەنجام بدەن، وەک ئەوەی لە فەرەنسا یان مەدرید یان لەندەن ڕوویاندا لە ماوەی دە ساڵی ڕابردوودا. وا بڕیارە سەرکردەکان یەکێتی ئەوروپا کە ژمارەیان 27 لە دیسەمبەردا کۆ ببنەوە بۆ بڕیاردان و هەنگاونان لە هەمبەر ڕوبەڕوو بوونەوەی هەرشەکانی تیرۆریستی.